هەوارگەی دڵان ئامادەکراوی مامۆستا سەید محەممەد تاهری هاشمی بە هاوکاری پەروینی موشیروەزیری. لەم هەوارەوە بۆ ئەو هەوار ئەم هەموو دیمەن و کێو و دار و بەرد و باخ و گوڵ و دەشت و چیا و لەوەڕ و نەچیر و پەلەوەرەمان بینی تاکو لە ئاسۆیەکەوە سەرمان بردە دیار شەکەت تین و ئارەق بە ڕوومەتمانە چۆڕەی دێ بەم دەست و بەو دەست ئارەقە سڕین لە دوورەوە گۆمێکی سەوز بە چاوەزاخەکانی خۆی ئشارەیەدا کە بچینە سەری و بەو ئاوە ساردەی قەرچەی گەرمای حابین لە نێو جەرگی خۆمان دەکەین. گەیشتینە سەر گۆم. پیرەگۆم نزیک بوو بە هەناسەی گەرمی خۆی وەکو ئەژدەها هەڵمەندووشێت. گۆمێکی سەوز و کوڵ و پڕ لە قەوزە بەتاڵ و سوێری فرمیسکی لە دڵی تەنگی خەمبارەوە ئەچاوی حەسرەت ئاوی هاتوو لە هەموو ئەسپایی ڕێز و جوانیەتی هێندێ وردەماسی تێدا مابوو کە ڕەنگە ئەمڕۆ سبەی ئاوەکەیان لێ گوش بکات و پاشەوەی کە ساتێ لەسەر زێخ و چەوی بنگۆمەکە هەڵفلسکین گیان بسپێرین. لە دیتنی ئەم گۆمە مەنگە نەختێ بیرم کردەوە و وتم ئای براینە ئەگەر ئەمە وێنەی تەبعە ناسازەکەی خۆم نەبێ جەختە. دەخیلسا بۆ دڵی شێتم گوریسێ دەستبەنێ دامێ ئەمانسا بۆ سەری گێژم سەبوویێ خومرەیە جامێ جگە تاڵی چییە بەهرەی لە کامەی بور هەوەس کامت دڵ و دینت نسارکە و بکرە ئێشی دەردی ناکامێ مەحاڵە گەر ببینی بێ ڕەفیقی شامگا سوبحێ بەتاڵە گەر بەسەر بەی بێ ڕەحیقی سوبح دەمشامێ لە بەحری نامرادی عشقدا گەر بێت و خۆتونکەی لە بندێ کێوی خۆویستیت بە پەنجەی ناسکەندامێ منی داوێنتەر و ئەم وعدی وشکەت وایزا هەیهات خۆیایە بادەنۆشێ ڕەبی ڕەندی دوردی ئاشامێ هەموو عمرم بەنیو عشوە فرۆت و ڕەنجی مەغبوونی وهای خست و مەخۆشی نیمە ساتێ سەبر و ئارامێ هەوا هۆی مانەوەی بردم لە کونجی گەنجی خۆناسین درە کوا غەوسی بەغدا شێخی مەهنە پیری بەستامێ ئەوەی لۆمەت دەکا تاهر لە شۆر و عاشقی و مەستی مەکە مەنعی لە کاسی بێخودی نەیچەشتووە تامێ. بەڵبەندی سەوزی شارباژێڕی بە ڕزەدەیم داپۆشرا و دێ بەرزەنجە دیمەنی دڵ ئەهەشەک و هێنەری کێوی کوڕە کاژاو هەرێمی هەورامانی خۆشەویستی لە نێو هەنار و هەنجیر و تێدا نقم
دێ شێخان کە چەمی سیروان بێکشە بە بەردەمیدا داپەڕێ مەرقەدی سوڵتان ئەسحەق ناوچەی کۆپەسا واتە داڵەهۆ بە دامەنگە جوانەکەیەوە وەکو تووشامی گاوارە کرن ڕێژا و مەرخەدی باوە یادگار ئەمانە و چەند شتی تر بۆمان دەرەخات کە برایانی ئەهلی حەق لە بەرزەنجەوە بگرە تا بگاتە کۆپەسا لە باوەش سروشتە بەخێوکراون خشبەی بای فێنکی نیوەشەوان لای لای بۆ کردوون حاژەی تاوی ئاوەسە دە سازگارەکان هێناگەنەتە گوڕووگاڵ سەیری سەرپەلی وەکولاڵ و ئاقیقی دارهەنار شنە و گەشەی پێکردوون زۆر شتێکمان نایە بەبیرە لە دەستکەوتە سروشتیەکانی داڵەهۆی ئازیز کە هەموو ئەو شتانە هەرکام بەگوێ بوونەتە لە لەو دایەنی برایانی ئەهلی حەق وەجگە لە شێوەی کوڕازایەتی و مرۆڤایەتی و میواندۆستی خستوونیەتە بیر و هۆی عالەمی ئەرفانەوە زمانی بە شێعری جوانی ئەرفانی کردوونەتەوە وەکو هۆنەری ئەهلی حەقی کورد دەروێش نەورۆزە یاران جێمەن کاوێدین لە سەمت ستارەی یەمەن دیڵام لە چارباغ سەرهەڵقەی چەمەن شەحسیدیم لە جای نەمەردی نەزەن جەماو جمرەی بەرق چون بریقەی ئافتاو مەگڕان لە ڕووی ساج نار وەتاو ڕەنگاڕەنگ لە تەهر ستارەی دەرهەم تەندام و تاوشت چون پەروانەی شەم سەردامە و سجود یاوامە و حضور غەرق بیم لە کوێرەی شەرای نار و نور لە تاوشت جوش خەشمە ئاتەشتی مەست بیم لە هەیبەت دەریای بیکەشتی یەکسات بیم و نەقش کەندەنە ڕووی سەنگ تەنبی و نەقاش مقەوای بێدەنگ دەمی وێنەی ڕوح مەدرام لە دیوان میل کرد و گفتار ئامام و زوان لاڵام پەی ڕوخسەت کردم التجا ئەرزمی موانا پەی ظهور شا فەرما ئەی ئارز انتظار لە دڵ پارچان پەی ظهور بەسەندە سەگوڵ و یەکتەوە مەی و گاو لەسەرن و یانەیەی نەفەر هیممەت یەکی بوو یە نەوروز واتەن لە خاکی یەمەن شنەفتم نە لەبز ڕەمزی نەچەمەن بە شێرێکی لە هۆنەی فرمسکی خۆی ساف و ڕەوانتر بە دەنگ و هەناسەیەکی لەو سروەیە کە لە ژێر زۆڵفی دڵبەری تێ ئەپەڕێ و بینی خۆشی گیان پەروەری ئەوین ئەدا بەڕوویا و
تا قوڵایی دڵی ئەچێت وشەی دایەکات گیرا و شۆر و هەڵا بزوێنتر ئەپرسێ کە ئەم دەنگە پیرۆزەیەت لەکوێ هێناوە و لەسەر تەختەیەک یاقوت نسبت کردووە. ئەم کڵافە هەورێشمەی کە ئەڵێ جۆخەی خەسرۆشایە لە خەزانەی کام پادشا بە یادگاری ماوە. ئەم دامەت بۆ بەدەورات هەندووە. ئەم مارتولانە چۆن بەنهێنی سەریان ناوەتە لای لێوتەوە. من ئەم مارانە گەستومیان دوو لە دێ تەرواڵم بەستووە و لە ترسی ئەوەی کە نەوەکو دیسانەوە مار بمگەزێت هەرزەنگ ئەڕزێنم. پرسیارەکان کاخۆ داوای لەعلی لێوەیەم وڕاوەی ئاوات زۆر بەتام و لە تەنگ و چەڵەمەی ئارایشی هۆنرا و ڕزگارە. ئەڵێ ئاوی ئێڵاخە و لە ڕاخی دامەنەی کەمەندی بەفرەوە دێتە دەرێ. لام وایە شێری شاعری شیرین کەلامی کورد میرزا شەفی بێ لە دێ مامێزەک. نازار نزانی حرف ئێمە پەرسۆن جەڕای نەزانی جەکۆتە ئاوەردەن فیرۆزەی کانی نیانت نەتەخت لعل ڕومانی قەدیم جەوێتەن یا تازە پسەندەن کام حەکاک نەشار نەیشاوڕ کەندەن ئوستاد کێ بیەن پەی نیشان کردن پەنجەش نەڕێ زۆر زەرەفشان کردن یەجەکۆت بیەن کێ تەرتیب دان سمعکن کە دەست کامین ئوستان ئانە خەیاتەی خامخاو دێزن یا تووکە تاووس جوقەی پەروێزن یەنە خەزانەی کام خەسرەومەندن ئەو دامە چێشن نەدەور تەندەن حەیوەچان چێشن لەولای دامەوە لێوشان گرتن و پەنهامەوە ئەسڵشان سوجەن یا زەنگی مارن وەزەمە کەرۆ یا بێ ئازارن مارجە دام بەتەر دام جەمار بەتەر ماوەڕۆنە ڕای ئەو ماران خەتەر فەسڵێ من تۆندینیم چەنەوڕەس بیت ناشینە شکار دوورجە هەوەس بیت سیامارانت ئەو دەم مارتول بی دامت کڵ نەبی هێمای نەلول بی ئیسە مارانت دامە حەی سەندەن دایم هەر نەگیر گاز وەزەندەن هەر کەسێ لە گیان وێش وێردەبوو شامۆرە نەمۆر پەیدا کردەبوو بێخۆف بۆ نەخۆف سوپای شاماران نەتەرسۆ جەزام زەنگی حەیتاران
شاماران بە حکم مهرە ڕام کەڕۆ دەست بەی کەڵف باغ کافولام بەڕۆ